ئێمە دوای ئەوەی دوێنێ کەوا ئاگادار کراینەوە بە هەبوونی ڕووداوێکی هاتوچۆ لە ڕێگای گەلی عەلی بەگ، کەوا ئۆتۆمبیلێکی بار هەلگر لە کاتی هاتنی لە هەولێر بۆ سۆران و بۆ مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران لەم ڕێگایەدا دیارە کۆنتڕۆی لە دەستدا و ئیستۆپی نەماوە، خۆی کێشاوە بە بەم پردەی کەوا لە ناو ڕێگای گەلی یەکەم ڕێگای سەرەکی سۆران هەولێرەوە، هەروەها سۆران بە مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران دەبەستێتەوە کە مەرزێکی بازرگانی و نێودەوڵەتیە و هەروە گەشتیاریشە. هەر لە کاتی ڕوودانی ڕووداوەکە ئێمە یەکسەر تیمەکانی هاتوچۆ بە شەش تیم لە هەموو شوێنەکە ڕێگاکەمان داخست، شوفێرانمان ئاگادار کردەوە کەوا ڕێگای بەدیلمان هەیە، کەوا ڕێگای بەدیلەکەشمان ڕێگای بێخاڵە. هەر شوفێرێک کەوا لە سۆران بستە پارێزگای هەولێر دەتوانیتن لە ڕێگای بێ خاڵ بەکاربێنی و هەروەها ئەوەی بە پێچەوانە لە هەولێر دێتن بۆ سۆران دەتوانیت بە ڕێگای بێ خاڵدا بێ. ئێمە تیمەکانمان لە بێ خاڵ زیاد کردووە بۆ ئەوەی کەوا ئۆتۆمبیل ئاستەنگ دروست نەبێتن، ڕێگاکە خنکانی هاچۆنە و هەر شەوی شەوی ڕابردوو لەگەڵ بەڕێز بەڕێوبەر و لەگەڵ ئەفسەرەکان کۆبوونەوەکەمان کرد، بڕیارماندا بە قەدەغەیەکی هاتوچۆ بۆ ئەو ئۆتۆمبێلە بارهەلگرانەی لۆری و ئەو تڕێلانەی کەوا لە مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران کەوا بار دەگوازنەوە بۆ ناوچەکانی تر و هەروە پێچەوانەی بەیانیان دەگەڕێنەوە لە کاژمێر 7ی بەیانی هەتا 7ی ئێوارە ڕێگایان پێنادەن بە هیچ شێوەیەک هاتوچۆ بکەن بۆ ئەوەی ڕێگاکە بەخۆی تەسکە، چەند پێچێکی تێدایە، لەوانەیە لە کاتی چوونی یەک لەو تڕێلانە یان لەو لۆریە بارهەلگرانەی کەوا باریان پێیە ببیتە ئاستەنگ یان لە ڕێگا ئەویش توشی ڕوداوەک بوی کارەساتێک لەم کاتەدا هەموو ڕێگاکان پەکیان بکەوی ڕێگای هاتوچۆ نەبینی ئێمە لە کاتی ڕێگە پێنەدانیشان کە شەو ڕێگایان بۆ دەکەینەوە کاژمێر 7 هەمویان بە یەکجار ڕێگایان پێ کاتیان بۆ دادەنین لەبەرەوەی لەوێش هەندێک کێشە و گرفتی دی هەیە کەوا پێچەکانی ڕێگای ڕواندزە بۆ ئۆتۆمبیلی بار هەرگر لەوانەیە ئۆتۆمبیلە بار هەرگرانە هەندێک لەو شوفێرانە هیچ کات بەم ڕێگایەدا هاتوچۆیان نەکردبێتن، لەوانەیە لە کاتی چوونیان کێشەیان بۆ دروست بێ، بەڵێ ڕێگایان پێ دەین کەوا کاتیان بۆ دادەنین، یەک یەکە یان دووان یان ئیزن دەدەین ڕێگایان کە تا لە پێچەکان خەلاس دەکەن دەگەنە ناو ڕواندز کە دەزانین لە لۆفەکان بەسەکەتن کێشەیان نەما، ئەو کات دوانی تر ئیزن دەدەین بۆ ئەوەی هەم کێشە بۆ ئێمە دروست نەبی، کێشە بۆ شوفێران دروست نەبی و قەڵەباڵغی دروست نەبی. داواش لە شوفێران دەکەین کەوا پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ بن، خۆیان بپارێزن لە خێرایی یا شوفێرانی کەوا شارەزای ڕێگاکە نینە دان بە خۆیان دابگرن، ئەگەر ئۆتۆمبیلێک یان ڕیزبەستنێک هەبیتن لە ڕێڕەوی خۆیان دەرنەچن. وەروە بە شمیشە ئێستا پێشی بێمە لای جەنابتان لەگەر بەڕێز قایمقامی ڕوانزوو، بەڕێوبەری بەشی هاتوچۆی قەزای ڕوانزوو، هەموو دەزگا ئیداریەکانی ڕەواندوز لەسەر خەت بین کەوا ئێستا بڕیارماندا بە دروستکردنی چەند فلێکسێک وەکو ڕێنیشاندەر بۆ ئەو شۆفێرانەی کەوا لە وڵاتی ئێران ڕادێن سەردانی هەرێمی کوردستان دەکەن بۆ گەشتە ئەوەی سەری ساڵ و بۆ بۆنەکان و هەروە ئەوانەی لە هەولێر دێن. بڕیارماندا بە دروستکردنی فلێکس بۆ ئەو ڕێگایانەی کەوا ئاماژە پێ بکەن کە سەردانی هەولێر دەکەن و یان لە هەولێر دێن و ناشارەزا بن، بە هەر سێ زمان دەنووسین، بە زمانی شیرینی کوردی و زمانی عەڕەبی و زمانی فارسی بۆ گەشتیارانەی کەوا لە ئێرانە دێن، بۆ گەشتیارە عەڕەبانی نە خواروو ناوەڕاستی عێراقەوە سەردانی هەرێمی کوردستان و ناوچە گەشتیارییەکانی سنووری دارێ سەربەخۆ دەکەن، بەوانیش بە زمانی عەڕەبی فلێکسەکان ئێستا لە دروستکردندانە، لەوانەیە بۆ دوای نیوەڕۆ ئامادە بکرێن و دابندرێن بۆ ئەوەی شۆفێران بە سەلامەتی بێن و بگەڕێنەوە.